لگل ایوی بیبی پروگرامی دایکانا پیش کش دکرید. بینرانی عزیز پروگرامی دایکانا لگل ایوی بیبی سلاوتان لبتوهی و دارم تندرست باش من امروش لالقه کتری پروگرامی دایکانا لگل ایوی بیبی لگل تانم با پشکش کردنی تورکی زور زود تایبت امرو باز لو کشو گرفت و نخوشیانه اکین که بدرجایی نومانگی دوگیان بون توش خانمانی دوگیان ابتا بگو من کامل نخوشی تایبته که روبرو تندرستی خانمان ابتا بلام هندگ نخوشی تایبته با خوناقی دوگیان بون با نمونه شکلی دوگیانی چیه و چون رو عداتو لهمان کتا چهر سرکی چیه یا خود فشاری خیلی لکاتی دوگیانی بو روداتو تصمومی دوگیانی چیه امرو باز لهمو نخوشیانه اکین و باز لهو کارکان و نشانکان و لکوتا دا باز لچهر سرکانی اکین باور گرتنی ولامی همو پرسیارانا تنها پیسکا کبینری پروگرامی دایکانه لگل اف بی بی بن بیکو اچین سری این هاوسک اکینو اگارینو فرمون لبرچون هوکارو گرفتکانی لبرچونی مندال بریتیا لکوتای حتنی دو جنبون لرگی سروش جیم بکرهنانی درمان لبرچون دردی کی باو لکوی دوستات افرد افردی کن مندالی لبردچه بگشتی هوکاری که دیاری کراونی بو اوی بزانید با چی مندالکت نمانه تو بلام دکره چن هوکاری کبن با لبرچونی مندال لوانا گرفت لکور پلده حالی کروموسوم حالی دا بشبونو درزبونی اندامکن دومیان گرفت لرحمی افردکا گره مسئول که دیواری رحمو گوربون و شلبونی مسئول کنی باری ملی رحم سیم گرفت لدرزبونی هارمانه کنده چوارم گرفتی ایمونولوژی که لشی افرتکا کورپلکا با ترسناک دزانه لسر جانی افرتکا بویا برگی نگرتو لنایو دبر پنجمیان هاو کردن یا خود التهاب زوری هاو کردن یا التهاب دبته های جهرهی بونو لنوچونی کورپلا ششم خواردنی نتندرست نخوشی کتوبر جگرکشان و جوریتی توی پیاو هوکاری دیکن با لبرچونی منداب لبرچون لهفتکانی سرطه دوگیانی هوکارکی حاله کروموسوما که زور به ام حالتا لپش هفته هشتی دوگیانی لبرچون رو داده نشانکانی لبرچون بونی ازارو خوین که ازارکی لپشتو بشی خوارو اسکه اگر لبرچونک لپش هفته هشت دابه او ازارک زیادتر لازاری سوری مانگانه ده چه اگر لبرچونکش لدوی هفته هشت به او ازارک لازاری جانده چه هنده کش که تنها خوانیان هی به ازار که لدوی ازارو خوان توپلکی لینجی خوانوی دیت دروا که کرپلکیه چار سریکانی لبرچون جوازن هنده پیانوایا باشتره که افرتکا شوب داتو نجوله تاوکو خوانکی نامیند ولام اگر نشانکان بجورک به که ام لبرچون رو داده او هیچ کارک نکردو دبه چوارب کرد تا لبرچونک رو داده لزربی ولاتانی دنیا یاسا با لبرچونی مندال دان روا لحرمی کردستانیش به پی یاسای سزادانی عراقی لبرچونی مندال به یاسای جماره 417 رخ روا که یاسا کداله هر افرتک به هر رگه کورپلی لبر خوی برده به یان وای کرده به کسی که تر برزامندی او کاربکا او به سزادانی بند کردن سزاده دره که لماوی سالک زیادر نبه تو به بجاردن که لصد هزار دینار زیادر نبه بینرانی عزیز گراین اولاتانو درجه دیم با پروگرامی دایکانه لگل اف بی بی و کل سرطا با من بس کردن امرو بس لنخوشیکن اگه این کلکاتی دوگیانی رو باروی خانمی که دوگیانه به تو لهمان کاتا بس لچار سرکانیان اگه اینو بس لو اگه این که خانمی دوگیان به چه نشانه یک بزانه که ام نخوشی هیا دکتر لنج سامی پسپوری نخوشیکنی افرتانو لدائک بون امروش لستودیو که پروگرامی من آماده با اوی که کامل زانیاری تایبت ببخشیم به اوی عزیز دکتر اگین زور زور بخیر بیتا سپاس دکم ام کاتتان باش مکاتت باش هیوا تندرستی چی باش با هم لایکتان نیگار جان اما دبی زیاتر حز دکم گرنجی یان سرن بخین سر او نخوشیانی که زور تر با ولناو آفرتی دوگیان لخوناقی دوگیان دکتر او بزانم زور به او نخوشیانی که لکاتی دوگیانی رو برو خانمانه به تو رنگ رژی زور به بلام هل دیکن زیاتر جیگه مترسیه بونمونه ایمل پروگرامکانی پیشوا بسمان کر بونمونه هندک حالت توشی ابد اما انا حالتی کی کاتیه بلام هندکشت نخوشیه و درست ابد یا خود دیگه که بل دوگیان بون هی بو چاره سری نکردو لکاتی دوگیانی زیاتر خوی پشانه ده یکی گلم حالتانه بونمونه هیلن زورشانه وی یا خود شکری دوگیانیه یا خود فشاری خوینه تصمومی دوگیانیه لسره تا اگه دست پیب کنیم بس لحیلن جورشانه آب کنیم که ام حالت آیت ها چند جگه مترسی با خانمی دوگیان بله خوی لخوی دا اما دو تیرم هیا لآفرتی چی دوگیان رو داداتن اما دبیت آفرتی دوگیان خوی
ئەوێر بێ ئاگادار بی لە ئەوانەی کە ئاساین ئەوانەی کە نا ئاساین ئێمەش لێرەوە هاوکاریان دەکەین بزانین چۆن ڕوودەداتن خۆی لە هەشتا لە سەدی ئافرەتی دووگیان هەشتا لە سەد زۆرە تێکچوونێکی گەدەیان هەیە پێی دەڵێن هێڵنج و ڕشانەوە یان هێڵنجدانی بە ئەمە پێی دەڵێن مۆرنینگ سیکنێس ئەمە هی بەیانیانە لە بەیانیان زیاتر ڕوودەداتن تەنها هێڵنجەکە بێزکردنەوەکە هەندێک زارش ڕشانەوەی لەگەرە بەڵام تێرمە چتر هەیە بەڕاستی کە ئەو زۆر مای گرنگی و چونکە بایەختانە چون هەندێک حاڵەتی تایبەت هەیە خانمەکەی ڕەوانەی خەستەخانەکە ژیانی دایکەکە و هەروەها کۆرپەکەش دەخاتە مەترسیەوە ئەمە پێی دەڵێن هایپەر ئێمەسس گراوی دارە مەبەستمان چیە واتە ڕشانەوەی لە سەریەک ئەو نەخۆشیەکە باسمان کرد چۆن دەناسینەوە یەکەم نیشانە بریتیە لە دەستدانی کێشی سەدا پێنج ئەو ئافرەتە پێش دووگیانەکەی وەزنی چەند بۆ لە سەدا پێنجی ئەو وەزنەی لە دەست دەداتن لە حاڵەتێکە لە کاتی دووگیانە ئەبێ کێشی زیاد بکات خانەکە بە پێچەوانە کێشی دادەبەزێ ئەمە یەک لە نیشانەکانە دووەم نیشانە وشکبوونەوەیە وشکبوونەوە بە دەرەجەک دەبێتە هۆی ئەوەی کە ڕادەی هەستکردن بە توینێتی و کەمکردنەوەی میز میزی کەمتر دەبێتن بەڕاستی ئەمەش کە کارساتی لێ دەکەوێتەوە بەهۆی ئەوەی کە گورتیلەکانمان دی دەکاتن دەبێتە هۆی شۆک ئەمە دوایە لە چارەسەریەکان باز دەکەین بەڵێ زۆر لە دەستدەدا و ناشتوانی لە هەمان کاتدا زۆری لێون دەبێت و ناشتانێ وەری بگرێتەوە چونکە هەر دەڕشێتەوە دەهێنتەوە سێم نیشانەش تێکچوونی ئەلیکترۆلایتەکانە باڵانسی ئەلیکترۆلایتەکان مەبەستمان ئەو مادەکان زایانەی کە لە خوێن هەنا کە هەموو باڵانسی ترشی و تفتی خوێن ڕادەگرن وەکو پۆتاسیۆمە کلۆرایدە سۆدیۆمە ئەوانە هەمووی باڵانسەکان تێک دەچێتن وا دەکاتن ئافرەتەکە خاو بێت بێتاقەت بێت وا بکاتن هەروەها ئاو لە مێشی خڕبێتەوە یان کێشەی مێشی بۆ دروستکە لە خۆ بچێتن ببێتە هۆی گەشکە ڕووبداتن ئەمانە بەڕاستی جێگەی گرنگی و بایەخپێدان و پێویستە درێژایی نۆمانگ لەگەڵ خانمەکە بێ ئەو حاڵەت ئێستا ئەوە باز دەکەین ئەمە ئەم سێ خاڵە کە باسم کرد پێویستە دوای دوورخستنەوەی هۆکاری تر لەوانەیە ئەو ئافرەتە هاتن لە هەمان کاتدا نەخۆشیەکی هەبێتن ئەمە دەبێت تەواو چیرۆکی ئەو ئافرەتە بزانی کە ئایا خۆی خودی خۆی ئەو ئافرەتە نەخۆشی هەیە یان نا لەوانەیە خۆی بەردی زەرداوی هەبێتن لەوانەیە هەوکردنی گەدەی هەبی دوانزە گرێ لەوانەیە خۆی ئیلتیهاب پەنکریاسی هەبی لەوانەیە گرێیەکی هەبی لە مێشی ئەوانە هەموو وا دەکات نەخۆشمان هەبووە هەر هاتووە هەر بەزکتو بە ڕشانەوە مۆزی درایی و نادراتەوە ماڵەوە چەندجار ئەمە خۆی لە خۆی دەگری هەبوو لە مێشی زختی پاڵەپەستووی ناو مێشی بەرز بووە ئەمە یەکێک لە بۆ لە هۆکارەکان سکپڕیەکە نەبووە ئەمە لەلایەک بۆ دوای دوورخستنەوەی ئەم هۆکارانە ئەم سێ خاڵەتەیدا بەدی بکرە پێویستە لە سەرەتادا ئەگەر دیتمان ئافرەتەکە تەحەمولی خواردن و تاویزکردنەوە بە دەو دەکات ئەوە دەتوانین لە دەرەوەی نەخۆشخانە چارەسەر بکرێت بەڵام کە گەیشتە ڕادەی ئەوەی کە هەیەک لەو نیشانانە ڕووبداتن پێویستە بە داخل بوون بە نەخۆشخانە دەکاتن چ شتێک زیاتر هۆکارە لەوەی کە خانمی گوای لێ بەسەر بێت لەو خانمانەیە زیاترە کە ببێ پلان دووگیان بوون یاخود هەندێک کەسیشە بە پلانێکی زۆر زۆر باشەوە دووگیان بوون خۆیان بەهێز کردو لە ڕوجەستەی خۆیان ئامادەکرد و دوواجاریش تووشەم حاڵەتبن کاتەکەمان لە بیرچوو ئێستا هۆکارەکەش باز دەکەین خۆی کاتەکە تیپیکەڵ یان چۆن هەموو ئافرەتێک لە نێوان چار بۆ هەفت هەفتە دەست پێ دەکاتن تاکو بیست هەفتە دەمێنێتەوە ئەمە گەدەتێکمانگی ئاخری دووگیانە نامێنێتن ئافرەتی خۆمان دەزانیتن دەلێ بزەبت لە بیست هەفتە چێ دەرێ وچی منداڵەکەم زوڵا ڕادەوەستی دەرێ منداڵەکەم زوڵا ئەو ڕشهێڵن زۆڕشانەوێم ڕابزەڵ قسەکەی وایە لە سێ بۆ لە نێوان چار بۆ هەفت هەفتە دەست پێ دەکا بەردەوام دەبێتن بەڵام ئەوەی ئێمە کە باز دەکەین ئەو زیاد لە ڕشانەوەی سەریەک ئەوە بابەتێکی ترە باسمان کرد هۆکارەکەی تاکو ئێستا هەوکاری سەرەکی بەنەزانراو لە قەڵەمدرایە بەڵام لەبەر ئەوەی ئەو دیتراوە بینی ویانە ئەوانەی داچی ئەو دایکانەی هەڵگری دوانن کە هۆرمۆنی HCG-یان زۆر بەرزترە یان ئەوانەی کە زۆرە حملێکی ئمە پێدەن حمل ئەنقودی واتەوەکو وشێترەیە حملەکەیان حملێکی ئاساینی ئەوانە ڕێژەی هۆرمۆنی HCG-یان زۆر زۆر بەرزە کە واتە ئەوانە یەک لە هۆکارەکانی کە بیردۆزەکەیان واداناوە هۆکارەکەی ڕشانەوە هۆرمۆنی دووگیانە ئاساییەکانیش بە هەمان شێوەیە کە لە کۆتادا ئەبێت بە لەبارچوون
و تا هر هیلن جورشانه وی کی نه اسایل کاتی دوگیان یا جگی مترسی و بزرگترین کات اب استردانی دکتر بکره چهار سال لو کاتی چیا اب مترسی لبارچون هبی یا خود با علاج و درمانی چهار سال کات چهار سال و کباسم کدی یکم زار اگر آفرت کبینی من تحمل دکاتن بدم بو تعویز بکینه واسرتا با خواردن با خوراک او شلمنی کان ودواي حبكاني درمان جربي او هيلنجي كهيتي نات وانا تحملي بوني خواردن شنا كا خواردن كا ناخواتن او كاتا كانوا لا كانوا لو داخ كد بخوين دري لنا خوش خانه لنا خوش خانش دبي براستي خوي كاني بو تعويز بكريتا واخواني كباسم كرت هندي جزار وايلي ديتن فيتامين بي سي فامين لمشي وابشي وك او دبيتن مشي زور زور ما عندي دكاتن ودكاتوشي قشكو هندق نشانه دماري اللي بدر بكويتن ابراستي انا زيجي احتمالي لبارتوني تاچن دل خان مان لم شوي بخوي لبارتون بليم كاريغري راسته خوي لسرنا بيتن بلا اما لا درك يعني بليم ك لا تار سر كردين رشانه و يما لخالي رقم يك دوسي وكو بيجب سر دكوين هندق زار هندق زار كيساتي واهب وناسار كراو دايك ككو تايب سكبر يكي بينين لبر رشانه وكجياني خست مترسي اما لبارتونك يعني درس ما درستي لكن لو انا بلا اما ايش برجه شي زور زور كم بلا بلا لجنه واما دقات حد ك اما كعلاجيه كم حبة دواء حبي لو بقوه ترى دواء فنا بردنا بو كورتيكوستيرويد وامانا كدواء خواردن وتعويز كرنوي مغز يعني خوراق لجي لري دمارو مغزي وما بيدن توتال بارنترال نيوتريشن واتا خوراك بيداني افرتك لري دمارو او انا هرما وهر تحملي نكرت كوتا هنا نستكبري لو انا بدو هذا بيته بلام او هي لنجور شانو كي اسما استا باس مانكر كاتيه يعني وكو باسي شت كل حفتي بستي دوغاني بملا و يتركم ابي انا مور نكسك نيسا كي كباس مانكر عندك نخوشي تر هي بلام نشكري دوغاني كرو هذا رنغا دايكا كلا توي جياني شي دايت لقلب مينتو ام نخوشيا باس كلا شكري دوغاني بكا شكري دوغاني اي هر وكو جورا كاني تر جوري كو دوكا همانا ياخو جواز تر لقلب بلي امدا توانين شكرا خوي شكرا دابش بين سر دوز دور شكري بيج دوجياني بل دوجياني بلا. يعني او شكري لكاتي دوجياني بيدادي براسي دياوازيان زور زورا تونك او شكري لكلا بيج دوجياني هي زور زور ما ترسي دارترا كلاوي لكاتي دوجياني بيدادي بيتن بل دوجياني زيجي ما ترسي بلا زيجي ما ترسي استا باز دكين لبرتي او شكري لكاتي دوجياني تنكساني كان زياتر قابلية يعني هي توشي او شكري ببن او عن لبرنامج كاني رابردوش باس مان كردو دوباره شي دكين تشين او اني كزياتر زياتر قابليه يعني هيتوشي او شكريكاتي دو جياني ببن او تون سار السري عند كينو تون دا الناس سينا خان ما كنت شلون بزانك او شكري دو جياني بله ايما تون بينا رسك فاكتور كان تشين او انا قلت مان خوي شكري دو جياني بيدرن جيستيشنال دايابيتس يواتا لكاتي دو جياني او شكري روداتن دواي 24 لو 28 هفته دست بيد كات نو يعني لسمانجي كوتاي دو جياني كوتاي بله لشش مانجي سرتا رونادا نخير نخير بلي. اما تشين اوانا او افرتاني ك لا لا فاميليا دايكو باوكي درزيك يعني بله هو كاريبو ماوية اواني قلاون كيشيان لا بدي ماس اندكس بيشترش باس ماكل سي زياتره بيشتر مناله تشي بو كلا تار كيلو نيو تار تار كيلو نيو جرام كيلوغرام زياتر بو يعنيش هندك ولاتان زياتر لولاتان تر قابل ما يك ولاتان وشلاتينا وراس بام او ولاتاني كردستان ودورو بري بله خوان رسك فاكتور يقل رسك فاكتور كانن لجر او انا دتواني بلين دكرين قال بك لايف ستايل ديكا كش هو كارا اما لايف ستايل كا هو كاري راسته خوي نابيتن بلا مل تاره سر كردن لتاره سر كردني جرنجي دبيني تنسون تشخيص دكين او انا كات او ان هي او هو كارا نها هي اما لبستو تار بو 28 حفته زوره تيستيك هي دبي افرتي دوجيان كا او خطورتاني هي بي كابي دني حفته او 5 جرام اورال جلوكوز توليرانس تيست دواتا او شكريان بيد دريتن تن تحمل دكاتن او شكري لو ما وي بي اند دريتن بي اند دريتن او شكري اما قياس هي كم زار لخوريني بو عندكي بلا بي او شكري كي خوارد بس كي بطال مزان رجي شكريان سندا او شكري او شكرا ودخونا وحفته او 5 جرامك دا عندنا دو ساعاتك ودو دو ساعاتيش تيستيان لو دكرين مرزا همو خانمك انجامي بدا نخير تنها اواني ما ترسيان ما ترسيان هي بيشتر هيبوا
چین او کسانی که او ریسک فاکتوریان هه هر اوانی که قلا و نخود قلا و نیو پیشتر منالی گورت ه پیشتر لسک بری کی پیشتر همان شکری هوا اوانه بو یاند کلی خان می کی کم جار دوگیان و پیویس نا کلا مانگی ششی دوگیان یا بسردام کاتو ام پشکنینا خو پشکنینا کان له هر انتینای تلکیرگ له هر سردانک زوره پشکنینا شی بو دکریتن مثلا کدیت افرت قلا و بدی ماز اندکس زوره لګری خو رین مایگشت یکانی بو رون دکریتوا و پیشی دلن ک ام پیویس دک او فحسب کاتن كو تشخيص ذاكين أو شكريا ريجاكي كالأخريني لا أمدلين لبينس بوين شش دكاتا نزكي صد صد بوين ديك جرام بير دسي لتر شكريكي بيج ناخواردن لدواي ناخواردن إجلا صد وطل زياتر بيتن أو تشخيص ذاكري بشكري دو جياني واتا لماوي دو جياني توشي بوا أما أو آفرتانا بو جرينجا بو أجا شكري جرتسيا يعني لكاتي دو جاني مترسيا كانت لسر دايكاكا لسر كورنا بلي لسر دايكاكا دايكاكا لوانيا لقر شكريكا توشي همان توشي برزبونوي شاري خوين بيتن أو من ضالك أو شكري زوري لو داتسيتن وادا كاتن جلوكوزي زور سر بكاتو زوتر زياتر ميز بكاتن أو ميز كرنا وادا كاتن من ضالك زياتر آوی دورو بری زور بیتن که امجد بیت هوی اوی زوتر من داله کله دایګ به هفت مانجی یان به هشت مانجی او یک هر بها کیشی من داله او هم شکری لو د سیتن کیشی لو انی تار چلو من داله او هتا شش چلو گرام رو ایشت و وزنی وزنی زور دی بیت یا خود کمیش اکاتو کیشی از بس زوری زیاد دکا بله کیش کم کردنیش امل شکری تا زوری کم است اویش باز دکین بله کیشی زور زور زیاد دکاتن امل ناو لکاتی دو جانی کی لدوای لدایک مونیش صندها رو کیشه آو من دالک توشی صندها کیشه دبی تو ک لدایک دبیتن یک لوانه آو من داله تعودی کردیا یعنی لسر آو شکر برزه ل لناوس چی داشی انسولینه چی زور ل جسمی رجع درد دریتن بو هرس کردنی آو شکر کم من داله ک لدایک دبیتن آو انسولینه بر دوامه بلام او شكر ليد قطع دكريتن لناكاو او شكر دادا بزيتن فتاو منالش توشي شكر جوري كبت توشي كم دابزيني شكر دبيتن ببيت سوانوا او دابزيني شكر دبيت هوي اوي كشكر جلوكوز بوميشينا سيتن ببيت هوي قشكا قشكا دكريتن كقشكش واتا تيكسوني كاري ميشي او مندالا اما يكم دوای دبیته هوی اوی که کالس رجی کالسیوم لخوینی آن کم دوا. اما شهر ده هو کار که بوقش که. آمون دالانی که دایی چند شکری آن هی زیاتر قابلیت نبود توجمون با زردویی. زردویی آن زیاتر توج دبیتن. هناسه تنجی نفسیان زور تنگ و لوانی آن زور بشه آن داخل بکریتن پیوستیان با متابعه هیا. چون که سین جان هناسه آن زوان گشه ناکاتن. اما تنها او کاریگری شکری لکاتی دوجیانی بل عمل لو گوتمان او پیج دوجیانی زور زور گرنگترا خو اما بل وی کپچین بس لا شکری بل دوجیان بو ممکن او منالانی که بم شوی دکیان توشی شکری دوجیانی بود لدایک ابن مترسی لبارچون یانی چون شکری دوجیانی خو لسه مانگی کوتا لسه مانگی کوتا شال لبارچون زور کم تر ابد بله استامن لو بس ما گوتم شکری ک گرنگترا او پیج لدا پیج زور زور گرن ترا وی که برل دوجیانی اوی لکاتی دوجیانی توشی دبی او تار سر دکری ولوانی با حمله چی آسایش کو تای بیتن بلا کباز دکم بو گرنگا پیج دوجیانی پیج اوی آفرتا که دوجیان بی براستی لو من براوا زور زور داوال دایکان دکم اوانی که شکره براستی نخوشی که پیوستی با تار سری پزیشی آفرتان به همه هنجی لگر هندگ زار لگر پزیشی پسپوری هناو هیا اوانی لکویر رجینا کان سون که نخوشی که اگر تو اندرا کنترل بکری شکر که نخوشی که پر ناس لین تو نه هوکاری براستی ترسناچی لی دکه بیت تو. است که باز زور نخوشی من جلی رو دعوا کم لخزان کن همو عزیزانی که است بینری پروگرام کانی ایمن اما حالا دن لرگای پروگرام کن من لرگای پروگرامی دایکان لکل اف بی بی به تایبت باز لکامال کیشب کن باز لکامال زنیاری بسود کن که بو ایوا گرینگا اگر لهر یک لم تورکانی ایما ولی این پرسیارکان تامور نگرد نه تن توانی دست نشانی شتیک بکن دست نشانی اوش تم ترس دارب کن کل لش ایوا دهه بزودترین کات سردانی پزشک کن وی که چهار سری همون خوش کن تام بکن و لکوتا دهی و دام هیچ کس هیچ کیشو گرفت و نخوش کی نبود. بله خوی شکر پیش بر لدوجیانی آفرتی که هر کسی چی آسای شکری هیا ذاتی زل زوری دوم بید زوری یکم کل مفیدن انسولین دیپندانت زوری یکم لسر انسولین دژی پیوسته هر آفرتی که شکری هی بر لدوجیانی ل دکتری پزیشی پسپور ری پیدا لجیرین مای او بید انزاسک پری بکاتن تونکا
او ئافرەتانەی کە شەکریان هەیە و کۆنترۆڵ نەکراوە بەڕاستی کۆمەڵێک کێشە دێتە ڕێگەیان. یەک لە ئەمە باسماکرد لە سێزدە هەفتەی یەکەم کۆمەڵێک کێشە کە دروستکردنی منداڵە، دروستبوونی هەموو جەستەی منداڵە ئەگە کۆنترۆڵ نەکرابیتن، مەبەستمان ئێستا باسی کۆنترۆڵەکەش دەکەین، دەبێتە هۆی ئەوەی منداڵەکە لەبار بچێتن. یەکەم لەوانەیە چەند لەبارچوونی دووبارە بوونەوەش لە 2000-3000 زیاترش دەباری بچێت. واتە لە هەموو سکەکانی تووشی ئەم حاڵەتیان. بەڵێ، ئەگەر کۆنترۆڵ نەکرابێتن. دووەم شت منداڵی ناکامیان دەبێتن. ئەو منداڵی کە خاوەن دایکێکە کە شەکرەکەی کۆنترۆڵ نەکرابێتن لە سچی ئەو دایکە گەورە دەبێت، منداڵەکان زیاتر تووشی ناکامی دەبین، ناکامی زگماکی لە شێوەی نەبوونی کەللەی سەر، زیاتر کاریگەری لەسەر بۆڕیەکانی دڵ دەبێتن، بۆڕی دڵیان کون دەبێتن، یان بۆڕیەکان بە پێچەوانەوە دابەش دەبن، یان شتێک تایبەتە پێ دەرن کۆدل ریگرێشن سندرۆم، تایبەت بە منداڵانەی کە دایکیان شەکری کۆنترۆڵ نەکراواتە ئێسکی حەوزیان لەگەر فقەراتیان لە کۆتاییەکەی نەقسێکی زۆری دەبێتن، دەبێتە هۆی ئێسکەکانی کراوە بێتن، مێشتیان ناتەواو بێت. لە ئێستا تا سەد هەموو منداڵانەی کە دایکیان شەکری هەیە هەموو کێشانیان ئەبێت؟ خۆی شتەکەس ناتوانین بڵێن سەدا سەد، بەڵام بە ڕێژەیەکی زۆر دەمێتەوە سەر چەندیەتی شەکرەکە پێش دووگیانی. هەر ئافرەتێک کە بەر لە دووگیانی ئەمە شتێک تێستەکە پێی دەڵێن تەراکومی و HbA1c پێی دەڵێن، واتە فەحسی سێ مانگە ئەوەی شەکری هەیە خۆی باش دەزانیتن. سێ مانگ بەر لە دووگیان بوون ئەبێ سەردام کەواتە؟ ئەوە هیچ سێ مانگ بەر لە دووگیان بوون دەبێ فۆلیک ئەسید بە ڕێژەیەکی زۆری بدرێتێ. بەر لە دووگیان بوون ئەبێ پلانێک دابنێ سەردانی پزیشک، بەڵام ئەو کەسانی کە شەکریان هەیە پێشوەختە شەکرەکەی دەبێ کۆنترۆڵ بکرێت، تێستەک ما هەیە واتە ڕێژەی شەکرە بە سێ مانگ لە سێ مانگی کە ڕابردوو ئەومان لۆ دەخوێنتەوە، دەبێت لە شەش و نیو بەڕاستی کە کۆنترۆل لە شەش و نیو کەمتر بێت زیاتر نەبێتن. هەر ئافرەتێکیش ڕێژەی ئەو HbA1c ئەو تەراکومی شەکرە کە HbA1c پێ دەڵێن هیچ سێ مانگەکەی لە دەست زیاتر بە هیچ شێوەیەک ڕێگە پێدراو نییە سپڕی بکات. نەخێر، چونکە دەبێتە هۆی ئەوەی مناڵی ناکامی بێ، مناڵی ناتەواوی بێتن، نەخۆشی دڵیان هەیە، نەخۆشی کەللەسەریان هەیە. ئەمە کاتی بێگومان کۆمەڵێک کێشە و گرفتیش بۆ خێزانەکە دروستەکە. دکتۆرە، ئەم بابەتیان قسەکی زۆر زۆر هەڵەگرە. پێم باشترە بڕۆینە ناوبڕێک لەگەڵ بینەرانی ئازیزمان و دواتر بگەڕێینەوە. بەردەوام بین لە پرۆگرامی دایکانە لەگەڵ FBB. فەرمون ئازیزە. لەگەڵ FBB پرۆگرامی دایکانە بەردەوام دەبێت. لەگەڵ FBB پرۆگرامی دایکانە بەردەوامە. گەڕاینەوە ئازیزان بۆ ئەوەی کە درێژە بدەین بە پرۆگرامی دایکانە لەگەڵ FBB. دکتۆرە لەنجە، زۆر زۆر سوپاس دەکەم تا ئێستا باسمان لە کۆمەڵێک ڕێنمایی زانیاری زۆر زۆر تایبەت کرد. پێم باشە بە کورتی باس لە ئەو شتانی ماوە کە لەسەر نەخۆشی شەکرە هەیە باسی بکەین، چون کۆمەڵێک بەداخەوە نەخۆشی ئەوە نەزۆرە، کۆمەڵە شتی تر ماوە کە بتوانین لە پرۆگرامەکەی ئەمڕۆ باسی بکەین. و بەڵام دواجا پێشتان ئەڵام، ئەگە ئەمڕۆ فریانەکەین باس لە هەموو کێش و گرفت و نەخۆشیانە بکەین کە لە کاتی دووگیانی ڕووبەڕووی خانمێکی دووگیان ئەبێتەوە، کە خانمی دووگیان چۆن مامەڵەی لەگەڵا بکە، لە پرۆگرامەکانی تریشە بە هەمان شێوە هەوڵ دەدەین کۆمەڵە زانیاری تایبەتان بۆ بخەینە ڕوو بۆ ئەوەی کە ئێوە وەڵامی هەموو پرسیارەکان وەربگرن. دکتۆرە، باسمان لە هۆکارەکان و کاریگەریەکە ئێستا چارەسەریەکەی. چارەسەریەکە دەمێنێتەوە سەر ئەو چارەسەری پێش خۆی چارەسەری شەکرە پێش ئەوە دەست پێ دەکاتن، پێش سکپڕیەکە، چونکە هەندێک دەرمان هەیە لەوانەیە لە کاتی سکپڕی نەتوانین بەکاربێنین، دەمێنێتەوە سەر زۆری شەکرەکەش، لەوانەیە تەنها بتوانین بە حەبی متفۆرمین، هەندێکیان بە ئەنسولین، هەندێکیان بە هەردوو. لە ئەمە لە خاڵە گرنگەکانی کە لە خشتەی چارەسەری ئافرەتانی دووگیان ئەوەیە کە ئەو ئافرەتە پابەند بێت بە متابەعەکەی، سەرەتا دەست پێ دەکەین. ئەگە شەکرەکەی کۆنترۆڵ بوو، ئێمە کە باسی ئەپۆینتمێنتەکانمان کرد، مەسەلەن لە سێ مانگ دێ، لە دە هەفتە دێ، هەر یەکەو دەبێت بەدواداچوون بکرێتن بۆ کێشەکانی خۆی شەکرە. لە هەر سەردانێک پێویستە پشکنینی گورچیلەکانی بۆ بکرێتن، پشکنینی دەماری بۆ بکرێت، پشکنینی ڕێتینەی چای بۆ بکرێتن. ئەمانە تا چەند شەکرەکەی تەثیری لێ کردووە، چونکە شوێربوونی چونکە شەکرە ئەوانە خراپتر دەکاتن، ئەوانە
برو اگر کنترل نکرابید طبعا اما رین ما گشتیش دادین آفرتان اوانی که شکریان هیا لگ لوانه خواردنی تندرست دوای ورزش ولی کمی دوای خواردن سی بوماوی سی دقانی و کاجمه رویشتن ببیت هوی اوی که او شکریه صرف بکریتن بسو تندریتن بوماوی نیو کاجمیر هر وحا خوراک کن لیره دما خوراک کما بست منسیا زیاتر سوزا و دوای میوه میوش همو زوریک نه چون شکری هیا بله چون که شکری هیا واتا ابه زور بحضر بن لخواردنی میوه وش خوی گرنجیدن بخواردنی شیتن درست ما بست منسیا زیاد کردنی پروتین کان لخواردن کم کردنی کربوهیدرات او خواردنی با عام اما زوره که کربوهیدرات وک مصدر بله برنزا نانی سپی اوانا کم بکریتاوا گرنجی با سوزه بدریتن بمیوه دا بش کردنی جمع سرچی کان و لنیوانشیان لنیوانشیان سناک کان شتی چی جمعی کم سوک. وکو ترزاتا وکو جویزا نانی بیانی زیاتر گرنجی بدری به هلکی کلاوا ماستا پنیر دتوانی اوانا گرنجی پی بداتن سوزه و میوج لهمان کاد دا شتی چی گرنجی هی علا تار سر کردنی آفرتانی دوجیان که شکریان هی دبی بوان روم بکریتاوا که خاصتا اوانی لسر انسولین پیامبرین نشانکانی دابزینی شکر او آفرتا او خوراکانی لیم کم کراوتاو لهمان کاد دا درمانی او بکردنی که شکری بیت خواری لوانه توشی دابزانی دابزینی شکر دبی که امش کونسیکوینتو که وچی امرجنسیا شکر دابزین لوانه بیت هوی عرق کردنو لهوش خودسون که امش هم کارگری نرهی هیا بکنه لبوی خلابو اکرتاو لو کاتا او کاتا دبید رین مایی پی بدریت نزور شکری چی سریع هیا لما لو دبید شیرنمنه چی بخیره بکاتا دویو یعنی بتوانی دورو برکشی براستی دبید گرنجی پی بدن لو کاتا بتنها نبید لما لو کاتی درزی انسولین بکار دینجن دکتر بونی هی کلسکی یکم آخان مکتوشی بد توشی شکلی دوگیانی به یا خود لسکه کانی ترازیاتر اگر خوید او رسک فاکترانه او مترسیانه که باس ما کرد اوانه لهرسک بری یک بیتن بلام کلسکی یکم هیبو احتمال چی زوره لسک بری دوم دوباره بیتو اما که خاتونی که آفرتی که پیشتریش نخوشی شکری نبوا نبوا بلام قلوا بلام توشی ابن توشی ده بیتن بله قلوی واتا یکی لبکار سرکانی تیم بو خوی خلچی او منطقه او پیشتر اویا وزنی زوره اوانه هم هو کارن بله زور باشه بابتک مالس شکره یا اموشگاری کی تایبت ما ابو خان مانی دوگیان چون ام هوه ام بابت تواب کیم چیم بس لف شاری خوین رین ما یکان با گشتی دمینه توستر پابندبون با خشته خشتی اما که آفرتان سردان دکن بشی شکره هی لن خوشخانه هر وها بتسل کلینیک تایبت کان بیتن پابندبونه با تیست کردن چون برگرتنی درمانکان و انسولین و متسمت فورمین و خواردمانی و پابند بون با تیست کردنی رژه شکریان لخوین تسل بر پیش نخواردن دوائی نخواردن دو کاجمه دوائی نخواردن تا چند شکره که کنترول بید او اوتکمی یعنی حملکی باشتر دی بیتن وکو هر دو جیانی چی آسایی دی بیتن اگر شکرکی کنترول کرا بی کم تری مترسی لسر بی ام دو جیانی زور باش دستا کانت خوش با دکتر افشاری خوین چیه لکاتی دو جیانی رو داتو حکار سرکی کانی چیه و چه خانمک زیاده معرض با توش بون بم حالتا بله اما تون باز پیناسی شکر ما کرد فشاری خوینیش به همان زوره او انا من او افرتن دتوانین او اجدابش بکینه سر دو زور او ای که برزبونی پستانی خوینی هیا برل دوجیانی او ایش کل دوجیانی توشی ده بیتن او انا برل دوجیانی هیتیان خوان دزانن نخوشی زختیان هیا او دبی هم تارستریان لگر به همه هنجی بی هاو کاری دو دکتوری آفرتانو دکتوری پسپوری هنو چون که آفرتانا او درمانانی که بکاری دینن هی بو کنترول کردنی پستانی خوین او درمانانی لبرل دو جانی بکاری دینن اوانا پیوستی با گوران کاری هیا پیوستی با رینمایی هیا پیوستی با گورینی ستایلی خواردن هیا اینزا دبید بی پلان نتیتن سکبر یکی بکاتن درمانه کان دا گورین خواردن یان فولیک اسید اوانه بر لدو جیانی اما نه دیار گروپا کن دیارنو لکاتی دو جیانی پیوست یان بطار سری هیو ما بز لهم لکنترول کردنی پستانی خوین یان دبید همو او درمانه نکه بکاری دین زابا هر زوری بیتن سون که درمان خوی پزیچی پسپور دزان لسکاتیک دادا و چه زوری چشی بوده بیتن
زۆرە دەرمانن بەڵام دەبێت گونجا بیت بۆ ماوەی دووگیانی ئەو لەلایەک و لەلایەکیش کاریگەری لەسەر کۆرپە نەبێتن بەڵێ کاریگەری لەسەر کۆرپەش نەبێتن چونکە هەندێکیان لە کاتی بەکارهێنانی ئەش دەبێتە هۆی دروستبوونی ناکامی لە منداڵەکان چونکە ئەو ئافرەتە لە کاتی دووگیانی لە دوای بیست هەفتەنی ئەمە لە سەرەتاوە هەیتی کاتێک کە منداڵەکە لە سێزدە هەفتەیە بەرکەوتە دەبێتن بەتوانەی شەکرەکە لە سێ مانگی کۆتایی ڕوودا فشاریخێن لە سێ مانگی یەکەمەوە دەست دەکات بەر لە دووگیانی ئەوەی ئافرەتەکە خۆی هەیتی بەڵێ مەبەستیش لەو چارەسەرکردنی و ئافرەتانە هێنا دەبێت ڕێژەی پەستانی خوێنیان لە 135 لەسەر 85 ئەمانە ڕابگیرێتن واتە 13 و نیو لەسەر 8 و نیو لەسەر 8 و نیو ئەمە ئەوانەی بەر لە دووگیانیەکەش ئەوەیان هەیە بەرزبوونەی فشاری خوێن بەڵام کە فشاری خوێن ئەوەی لە کاتی دووگیانی ڕوودەداتن ئەو چیا بریتیە لە بەرزبوونەوەی پەستانی خوێن دوای بیست هەفتەی دووگیانی ئەوەی بەر لە بیست هەفتە ڕوودەداتن شتێکی ترە ئەوەی لە دوای بیست هەفتەی دووگیانی ڕوودەداتن بیست هەفتە ڕوودا واتە دایکەکە پێشتریش هەی بووە بەڵام ئەوەی کە پاش لە بیست هەفتە ڕوودا دیارە لە کاتی دووگیانی ئەوانەش هەندێک کەس هەن زیاتر معەڕەزن زیاتر تووشی ئەوانە بن ئەوانە یەکەم دووگیانی زیاتر ئەوانەی لە هەر تەمەنێک کابێت یەکەم دووگیانی زیاتر ئەوانەی تەمەنیان بچووکە و تەمەنی گەورە دوای چل ساڵی ئەوانەی قەڵەون بە دیماز ئیندێکسیان لە 35 زیاترە ئەوانەی هەندێک نەخۆشی گورچیلیان هەیە زیاتر معەڕەزن لە بۆ توشبوون بە بەرزبوونەوەی پەستانی خوێن ئەوانەی گوتمان قەڵەون ئەوانەی نەخۆشی گورچیلەشمان باس کرد ئەوانەی خۆیان بەر لە دووگیانی نەخۆشی پەستانی خوێنیان هەیە ئەو کاتە زۆرشتر زۆرەکەی لە کاتی دووگیانی دەگۆڕێ ئەو کاتە ئێستا باز دەکەین مەبەستمان چیە کە دەگێتە قالبی تەسەموم و قالبی بێ پرۆتین ئەخۆی بە شێوەی نۆرمالەکە باسر کرد کە 8 تا 13 و نیو بێت لەو کاتەیە کە بەرز ئەبێتەوە واتە لە 13 و نیو زۆر زیاترە ئێمە چۆن پێناسە دەکەین بریتیە لە بەرزبوونەوەی پەستانی خوێن دوای بیست هەفتەی دووگیانی لە دوو کاتی دیاری کراو شەش کاژمێر لە نێوانیان بێت لە 140 لەسەر 90 زیاتر بیتن واتە چاردە لەسەر 90 زەختەکەی زیاتر بیتن واتە لە ڕۆژێکا دوو جار دوو جار لە بۆی دەژێرێتن ئەمەش دوو زۆرە کە چیا ئایا ئەو ئافرەتەکە پشکنینی میزیان بۆ دەکرێت پرۆتین هەیە لە میزی یان نا بەڕاستی بوونی پرۆتین چارەسەریەکە و گرنگی پێدانی ئەو ئافرەتە دەگۆڕێتن کە بەرەو کۆنسیکوێنتی خراپتری دەباتن کە پرۆتین هەبوو واتە چارەسەریەکەی جیاوازە ئەو ئافرەتە ئەمە پێی دەڵێن پری ئیکلامسیا. خانم هەستی پێیەکە کە میزەکەی پرۆتینی تیە؟ ئەمە گۆڕانکاریت لە میزە ڕوودا؟ دکتۆر ئەم تێستەی بۆ دەکاتن دکتۆر دەنێ لە پشکنی تاقیگە بۆی دەکرێتن کە دەرچوو ئەمە بۆی ڕوون دەکرێتەوە و چارەسەری لە ڕەنگی بەخۆی تێستی پێناکات نەخێر لە تێستی تاقیگەییە و تێستی چۆن ئیشکردنی گورچیلەکانی بۆ دەکرێتن ئەگەر ئەو پرۆتینەوە زوودی هەبوو بەڕاستی ئەمە لەوانەیە ئەگەر گرنگی پێ نەدرێت و کۆنتترۆل نەکرێتن هەندێک جار چارەسەریەکەی بەرەو تەسەمومی حەملی بات ئەوەی کە پێی دەڵێن هێلپ هێلپ سندرۆم خۆی ئەمە شتێکەیە کە پرۆتین هەبوو پێی دەڵێن پری ئیکلامسیا واتە پێش ئەوەی پری ئیکلامسیامان هەیە ئیکلامسیامان هەیە لەگە هێلپ پری ئیکلامسیا چیە ئەوانەنە کە ڕێژەی پەستانی خوێنیان بەرزە و پرۆتین هەیە لە میزیان ئەمانە ئەگەر زەختەکەیان لە چاردە لەسەر نۆ تاک و 16 لەسەر دە ماوە و هیچ نیشانەی ئێستا نیشانە ئەلارمەکان نیشانە ترسناکان پێ دەڵێم ئەوانەی نەبوو دەتوانێت لە دەرەوەی نەخۆشخانە چارەسەر بکرێت 16 جێگەی مەترسی نیە لە 16 لەسەر دە یعنی 159 ئەمە دەڵێن 159 لەسەر ئەمە لەسەر 100 دەکەتیە بەرزتر بێتن ئەمە پێویست بە داخل بوون خەواندن دەکات لە نەخۆشخانە پێویستە هەفتانە ڕۆژانە ئەوە هیچ ڕۆژانە لەوانێت وەی لێ دێتن ئەگەر بەرزتر بێتن بە سەعات چارێکێک جارێک هەندێک جار نەخۆش داخل دەبوو هەر چارێک سەعاتێک ئەمە قیاسی ئەوەمان دەکرد زەختیمان دەکرد قیاسی پشکنینی چار سەعات جارێک هەندێک جار ڕۆژانە تێستی پرۆتین و تێستی چونکە ئەوە کاریگەری ئەو زەختە بەرزە کاریگەری دەبێت لەسەر ئەنزیمەکانی جگەر کاریگەری دەبێت لەسەر خوێن دەبێتە هۆشی بوونەوەی خوێن ئینجا دەستە قالبی تر ئەو قالبەی کە هێڵپی پێدەرێن یانش دەستە سەر ئەو نیشانە ئەلارمانەی کە باز دەکەم ئافرەتەکە هەستی کرد ژانەسەرێکی تندی هەیە
له مو بشکانی سری بله زیاتر لپشتی سری لپشتی لپیشه و لپشتی سری اما جان سری که زور بقوته اما نشانه مترسی داره که یکی لنشانه سری که کانی بونی ازال لپیش و لدو آوی سر نگلات نشتا بله حزب قرصات یک دکال سری اما انا الارمین گنواتا ام نشانه نتی بر لإکلام سی پیش رودانی گشکه تون که براستی گشکه لگر زخت براستی کارساتی لده که ویتا کنترول نکریتن یا لدروی نخوشخانه بیتن حتی دا گیندریت نخوشخانه لوانه توشی قدانی زمانی بیتن لوانه لسر یک او گشکی لی بداتن بیتا هوی نزیف بونی میشتی لگ او زخت برزا لوانه دای که کجیانی که ویتا مترسی زور بیم حالتانا لبیس هفته دوگیان یا رو دار رنگ خان مکان پاش بیس هفته زور بی خان مکان کسی مانگی یکمی حملیان ولانا و توابو و هستکن که ایتر مترسی کیان لسر نیو ایتر بردوام بلن همو شێوازێکی کی جیانیان هندک جارشه به شێوازێکی کی نتندروز واته تواوی قناقی دوگیان بون به دریجای نو مانگا که زور زور هستیاره همو جیگی مترسی او زور زور بایخ بدن لبواری تندروستی خواهنو سارسری پیوستی با اپوینتمنت دکان امالو باسی که باسی آفرەتی باسی دوگیانی اسایی ما کرد که اوین خوشنیا ما بز لهر اپوینتمنت دک لهر سردانگ مثلا نخوشک دی لبیست هفته لبیست سار هفته اما پشکنینی تایبت لوی دنیرین پێویست و کێشی چەند زیاد دەکاتن پشکنینی قیاسکردنی زەختیان لۆ دەکەین ئەوانە هەموو مەبەست هەر یەکە مەبەستێکی خۆی لەسرە چونکە لەوانەیە گرنگی نەدان بە خاڵێکی زۆر بچووک کاریگەری گەورەی لێ بکەوێتەوە ئەما باسی گەیشتنە سەر ئەوەی باسمان لە نیشانەکان نیشانەکان کرد یەک لە نیشانەکان با نیشانە خطورەتەکان بە ئافرەتان بڵێ بوونی ژانێکی زۆر ژانێکی زۆر لجير ناو پنسك لجير ناو پنسك اما يقل نشانه خطورة تكانا بوني فلاشي هسكذن بروناشي وتكسوني يعني فلاشي لايت بيدلين روناشي لجير تاوكو ورشكا وبيشكا كردن اوانا همو نشانه خرابن بيوستا بزوترين كات افرتكا زختي هي سرداني نخوشخانه بكاتن خوين بربون واتا هستكا برتاوي رشبت وەکو ڕووناچیە ڕش دەبێتن یا پێستام دەلێ ڕشکە و پێشکە دەکا ئەو ها دەڵێتن سرم قورز بووە مەعیدەم دێشی ئەوانە هەموو نیشانەی باش نین بەرەو ئەوەیە بەرەو تەسەمومە تەسەموم چیە هێڵب سندرم هێڵب سندرم کورتکراوەی چییە واتە چی هێڵب هێڵب لە ئێچ ئیەکە لە هیمۆلسس واتە ئەو ئافرەتە خوێنی شی دەبتەوە هیمۆلسس ئەو کە پشکنینی خوێنی بۆ دەکەی دەبینی ڕێژەی نزبەی ئێچ بی ەکەی خوێنەکەی کەم بۆتە واتە شی بۆتەوە واتەوە خانمێک کە تووشی فشاری خوێن ئەبێ لە سەتاسە تووشی تەسەمومی دووگیانیش ئەبێت سەداسەد نییە ئەوە دەبینێتەوە سەر چارەسەریەکە و چۆنەتی کاردانەوەی لەشی و ئافرەتە و چۆنیەتی مامەڵەکردنی پزیشک و عیلازێکی وەرگرتیە و لە چ کاتێکی دووژیانیە و چیشی بۆ بکرێتن بوونیە خانمێک لەسکی یەکەم و دووەمیدا تووشی ئەم کێشانە نەبێ بەڵام لەسکەکانی ترا تووشی نەخێر یاخو لەسکی یەکەم تووشی ئەم کێشانە بە سکەکانی تری وانەبێت بەڵێ لە زیاتر سچی یەکەم خطورەتی زیاترە وەک لەوەی کە لەسکی دووبارە بوونەوە ئەمە گوتمان تەسەموم یەک لە نیشانەکانی شیبوونەوەی خوێنە ئەویتر ئیلیڤەیتد لیڤەر ئینزایم واتە ئەنزیمەکان کە پشکنینی تاقیگەی بۆ دەکرێت ئەنزیمەکانی جگەری هەمووی بەسەر دەکەویتن ڕێژەیان زۆر زۆر زیاد دەکاتن ئەوەش لە قالبی دووگیانی چونکە هۆگندەک ئەنزیم هەیە خۆی دکتۆری ئافرەتان دەیزانیتن لەوانەیە یەکێک لە تاقیگەیە تەمەشا بکاتن بڵێ ئەوە بەرزە خۆی دکتۆری پزیشک بسپۆر دەزانیتن هەندێک ئەنزیم هەیە بەڵێ هەندێک هۆرمۆن هەیە خۆی زیاد دەکاتن یعنی پەیوەندی بە ئەنزیمە نییە کە بلنجگەری تێکچووە بەڵام هەندێکیان خۆی لە بەرز دەبێتەوە و لەو پلیتلێت کاونت ئەوی کە چیە واتە ئەقراسی پەڕەکانی خوێنی شی دەبتەوە لە خۆی ڕێژەکەی ئەمە دەرێن لە 150 لە 450 بەڵام لە 150 ملیۆن کەمتر دەبێتن ئەوە نیشانەی ئەوەیە کە و ئافرەتە مەعرەزە لەبۆ نەزیف بوون کە خوێنمەین ڕوونیەدا نەزیف دەبی نەزیف دەبێت لە لوتی لەوانەیە وێڵاشی هەڵ ئەوە بێتن زیاد بێتەوە بێتە خوێن بەربوون لە دووگیانی یانش لە مێش چیەوە نەزیف بێتن نەزیف دەماغ بێتە هۆی ئەوەی کە ژیانی بخاتە مەترسی و دانی هەر کێشەیەک لە کاتی دووگیانیە هۆکارە بۆ توش بوون بە کێشەیەکی تریش بەڵێ ئەما کۆنسیکوێنتی دا چارەسەریان ئەوانە دائیمەن لە نەخۆشخانە دەبێتن بڵن ئەوانە ئیمرجنسی نە ئەمە پێی دەڵێن ئۆبستریکل ئیمرجنسی واتە بەڕاستی چارەسەری لە کتوپڕی پێویستە و دەرمانی تایبەت کە لە دەرەوە بەدەست ناکەوێتن پێویستە هەبن لە کاتی دووگیانی یعنی لە کاتی ئەو ڕوودانی ئەو کێشانە لە کاتی کە بەرزبوونەوەی پەستانی خوێنی لەگەڵدا دەبێتن
زور باشه هندک جار خانمان است باس من لبرز بناوی فشاری خوین کرد بله بلان به پیچوان و به درجه حمل توشی دابزینی فشاری خوین ابنو زور زو به طاقت بله چه جوازه کیه ام دو حالتا خوی که حمل که دو جیانی آسایی اما روجانه نخوش دیدر دکتورا زختم هات تخواری و مغزیم تی کرده خوی دو جیانی یعنی دابزینی پستانی خوین شده چی نورماله فسیولوجیه بله ام دبید بزانیش لوانه اگر زور دوباره بونه و بلوانه آفرته که به طاقت کم خوینه خویان یک اوی که باس ما کرد بابت گرنگا که سرتای رشانه وی زوره هیلن زور رشانه وی زوره ناتوانی بخواتن اوانه پاش دور خسنوی ام هوکارانه خوی دو جیانی واتد دابزینی خوین چون که ها گورانی هورمونی فصل دی دسمی او آفرته دا گوره بشیوه که هورمونی پروژسترون و دکاتن بوری خوینه کان بریم ببن که بوری خوینه کان بریم ببن دبیته هوی دوازینی پستانی خوین امشته چی آسایه بلام اوی که برزبونه وی فشاری خوینه براستی و نه آسایه و پیوسته گرنجه چی زور زوری پی بدریتن بونی فشاری خوین لکاتی دوگیانی ها چه مترسک لسه کورپله درستا که دکتورا بله اما طبعا بس ما کرد با دایکه که تاکو است باس مان کرد اگه کنترل نکرده آنها لب کرد پلکا یکلا او کان کنسیکوئنت کان یکلا اوی که بسر کرد پکده بریتیل کمبونی کیشی پیدرن IUGR او من دالا لوانیا که زخت کیزورا ویلاش کی خوی سببی رئیسی تیه او آفرته که نورمال او یه کم سکبریتی توشی زخت دبیتن که هیس اوشینیا ویلاشا نخوشه که اونیه بلیم خیلی زور دخوایان نازم در اگه خوی نخوم نازم شده چیوا ویلاشا دوان خوی لدیواری من دالده نه تقینیتن واده کات هندیک بایوکیمیکالی سایتوکاین و اوانه برژه تا لشی و آفرته و بیتا هوی کرشبونی بوری کانی خوین لانزام ده در انزام برزبونی پستانی خوین زاکه ویلاش او نخوشی دکات لهمان که دخوین ناگینی بو کورپکا او کورپیوا دکا گشی توام نکاتن لوانه وزنی کشی زور کم بید بیتا هوی پوکانه و هندیک زار مردنی لس چی دا چی اما یکم سبب یعنی کاریگریا کاریگری تر بریتی لوی زیابونه وی ویلاش اوانه که بستانی خوین یا زور برزا هندیک زار اما پیدن ابراب شو پلاستین تا ویلاش کهان پیش کات پیش وقت زیاد بتو دبیتا هوی نزیبونه چی زور او هندیک زار کشو گرفته کی زور بخان ما که بله هندیک زار لشوینی زیابونه وی ویلاش که لوانه هرتی ماده خوین مینه لش لوین در کوب بتو بیتا هوی درست کردنی اما شتک او کتیر ما که پیدن دی آی سی واتا هرتی کرداری خوین میاندنا لبیدی او پلاسینتا لبیر دی او ویلاش رو داداتن دایی که دبیتا هوی خوین بربون لتواوی لشی و نتوانی کنترول بکریتن زور باشه دستکند خوش به دکتر بس لا تسمومی دوگیانی کرد خوی چند جوری کی هیا بله. هلپ سندروم و یکی لحو کار سرکن چی فشاری خوینه که خانمه هیا بله. اگه جاری که ترپی معاملی تو تسمومی دوگیانی چی و چه خانمه زیاده معرضه با توش بونی و لکم هفته زیاده رو هده بله اینن هلپ هر هلپ تسمومه تسمومی بله. دوگیانی که باسم کرد بریتیا لگر هر لگر برزبونی فشاری خوینه که رو داتن اوی که دوای بیست هفته که کورد کراوی سه نشانه آفرته که تو زاین تسمومی خوینی توش بوا اوی که انزیمی دزگری برزده بیتوا شیبونوی خوینی و کمبونی رژه پرکانی خوین لزستی اما بلیتی پیناسی تسمومی خوینه و تا بطاقت هی شبت؟ بطاقت یکا لانزامی او هم گوران کاری فصل زیه که لزسمی رو دادن چون مادم خانمه که توشی کشه خوین بیت بکمان بطاقت هی شبت بله که رژه خوینی کم دکاتن توشی خوین بربونده بیتن ل صندها شوینی لشی که قط من ترسناشی چی زوری بدون لکم سک زیات رو دام حالا لکم سک پری زیات را لکم سک پری زیات را بالام کدایکی که هیبو به لکم سک پری لوانش لوی بگری تو دایکی که خویف شاری خوینی هی لوانی لوی بگری تو دایکی که وزنی زوره دیسانه اما زیات را معرضه نه هندگ نخوشی هی اما پیدلین انتی فوسفول پد انتی بادی سندرم و اوانی اس ال ایان هی اوانی کخوان اون خوشیان هی خوان دزان چینا اوانی روماتیزم خوین یان هی یعنی شند یک نخوشی دجتن هی لدسمیان اوانی زیاتر قابلیت یان هی چون که خوین میندن رود داتن لبورس کانی خوین یان زیاتر توشی زخد دبن اوانی که نخوشی گورتیلان هی خوان قابلیت یان لو توجبون با تسمومی دوگیانی و برزبونه فشار خوین زیاد تسمومی دوگیانی پاش لدایکونی کارپلکا اتوانه مترسی که ولی ستن درستی؟ دوای اوا پیوستی به تاودیری چی
زور ورد هيا بس ما لو نكد براسي لبركة ميكاتو أو كيت تون سارة سر دكري استاد دو دقائق كات ماما بلي. أما لهر شوينك أو يبقى كرتي بعض دكان لهر كاتك كزاني مان كأو حملة أو بستاني خوينا خطورتي يعني مترسيلو جياني دايكا كهي بيويستك وتاي بوستك فريا بهندريتن بلام كفشار خوينا كنترول كرابيد نابي لبر لسيو حفت حفتا كوتاي بوستك فريا كبهندريت دواي اوي كوربالا لدايك دبيتن او دايكا دبي بخريتا جير ساوديري ورد بلاي كمير روجي دوزار بوسيزار فشار خوينا كي كنترول بكريتن تار السر بكريتن يا بوي ببيوري اگر زاني ما كنترولا لسيم تاكو حفتم روش اما انا هر دوباره دكريتوا بهمان شي وتيستكاني روجانا ابي تشاو ديري في شهر روجانا بلي روجانا دبي تار تار ديري زين كلام مالي خوان ها اما اواني كي جيشتو ترى دي تسموم نابي هل نخوش خانه در بكريتن نخوش هبو سن حفتم او تولا نخوش خانه اما لايك تشاو ديري او كي تشاو ديري رجي خويني او تعويس كدنا او معدانا كالاخويني نقصة هوشي تسندا دكتوري بيست دكتوري هنا وبسبوري هنا وبيبينيتن كاريجري او تسمم لسر ميشتي ماوا انزي مكاني قراوتو ريجي طبي نورمال قرسي لكاني تواو لواني هندك زار او شاك كان زيادة بودايكا يا بو كوربالا زيادة مترسيكي بودايكا انزا بو كوربالاش كدايك او كيشاني بسر هات لواني هندك زار او في شاري خوينا خوي اگر ايدو جياني بيتن مفروزة لسرت لنا مينيتن ندوای شش هفته دو جانی نمینیتن ولی هم هندیک زار زور بیک دوایا با دبیت هوی او داکی که خوی دلیل سرزگ که کوتوشی زخد بوم دلی هر ماوا همان شی و شکرش آموزگاری کی تایبته که خان من توشی فشاری خانو تسمومی دو جانی نبم بد رجای نو من کی حملیم آوانی که توشی پیوسته او مترسیانی که باس من کرد او آفرتانی که لرسک فاکترن خویم بناس نو ولی من داکو باکم مثلا شکریه یا خم قلوم یان که شکلیم هی آوانز بزرگی کرد گرنجیدن بله گرنجیدن به خوراک نکر خواردن و پالدانه و بیتن حمل لترسیل بارتون نخیر ورزشی چی رای کوپیک نکبر رج مترسیل سر حمله کدروز کرد نکبو شیوش که تنها پالدن بله خواردنی تندروز آو کنترل کرد اما اگر لکاتی دوجیانی رویدا آبو آوانش کبر لدوجیانی آو کشانه طبعا دبیل لگر همه هنگ بی لگر دکتوری خوی بله هموی کنترل بی اینجا زور باشه دکتر اما کاتی که پروگرامی که آماده کن بگو من لبین را عزیز کن من اپرسین که هر پرسیاری که حتی آن با اما بنوسم بین را عزیز کنش من کاملا پرسیارم پرسی بو اما حال من دا برگی او پرسیارانی که ارسی پزشکی تایبتی پروگرام من کرد ولی می همو زنیاری کن و همو اوشتانی که پیست او زنیاریانی که پیست ایو بیزانیم بیدینا چرا سلامی کامنتی که نوستی و لپیجی دایکانه لکل اف بی بی هاکاری خیره لدانی دل لکاتی دوگیان بوم و چی اگره تا؟ اگه زو بکرتی پیمان بلی اما لگورانکاری کانی که بسر زسته افرتی دوگیان دید بحث من کرد یک لگورانکاریانه زیاد بونی رجی لدانی اویا دل خوی نورماله نورمالش دکا رجی قباری خوین زیاد دکاتن اخواني لدل دردتي زياد دكات ليداني دلج زياد دكات يعني اول شيء اسايو فسيولوجيا او غورانكاري فسيولوجيا روداتا نورمال لحمله شيء اسايو زور باشا كوتا جيجي مترسينيا زور زو سباس تكم دكتور لانجا ك امروش ميواني بروغرامي دايكانا لقال اف بي بي بوي بينراني عزيز زور سباس ك تا ام كاتيان لقال بروغرامي دايكانا لقال اف بي بي بردوام بون هيوا دارم تواني بتمن لتوري نخوشكاني تايبت بخوناق دوغيانيش كمال زانياري رنمايي تايبت مان بخشي بل با ايوي عزيز لقال دكتور لانجا هيوا دارم پروگرامی که زور زو بسود بود ایوش اتوانن رابوچونه کانتن کامنت کانتن لگل ایمه شیب کن بو اویکا هر پرسیاری که بلاتن و درست ابد ایمه لپروگرام آرستی پزشک